لە هەموو کۆمەلگاکانی سەر دنیادا هەمووی مەریوان وریاقانع نووسەر و ڕۆشنبیری کورد پێی وایە ناڕەزایەتیەکانی هەولێر و دهۆک هەندێک وەهم و ئەفسانەی گەورەیشکاند کە پارتی و میدیاکار و خوێندەوارەکانی بانگەشیان بۆ دەکرد. مەریوان وریاقانع دەڵێ خۆپشاندانەکانی ئەم جارە کۆتایی بەو خوراافاتە هێنا کە گوایە ناوچەکانی ژێردەسەڵاتی پارتی شاهیدی حکومڕانیەکی باش و دانیشتوانەکەشیان ڕازین بەو حکومڕانیە. ئەم قسانەی مەریوان وریاقانع لە میانی چاوپێکەوتنێکدا لەگەڵ ڕۆژنامەی هاوڵاتی هاتووە کە دوای دوو ساڵ لە داخستنی ڕۆژی چوارشەممە ژمارەیەکی نوێی دەرچووتێدا باسی خۆپشاندان و ناڕەزایەکانی شارەکانی هەولێر و دهۆک کراوە. مەریوان وریاقانع بڕوای وایە ئەوەی لە هەولێر و دهۆک و ناوچەکانی ژێر هەیمنەی سەربازی و ئەمنی پارتیدا ئامادەیە بێدەنگی نییە بەڵکو بێدەنگکردنە. ترساندنێکی قوڵ و بەرفراوان تێکەڵ باسڵ نەکردنەوە لە هەموو جۆرە یهانە و سوکایەتی کردنێک کراوە تا بەڕاونان و گرتن و دەرکردن و ونکردن و کوشتن دەگات. هەفتەی ڕابردوو زنجیرەی خۆپشاندان و ناڕەزایی لە هەولێر و دهۆک دژی سیستەمی پاشەکەوتی موچە بەڕێوە چوون. خۆپشاندەران دەسەڵاتدارانی هەرێمیان بە دز و شکست خواردو و ناوبرد. لە بەرامبەریشدا دەسەڵات ڕێگەی توندوتیژی گرتەبەر. مەریوان وریاقانع دەڵێ خەڵکی و ناوچانە ئازایەتیەکی کەمیێنەیان پیشاندا کە پارتیەکان چاوەڕوانی نەبوون. خواستی داواکردنی موچە بە خواستێکی سیاسی دەزانێت و دەڵێ هەرگیز خواستێکی ئابووری نییە. ئێمە لەبەردەم سیستمێکی سیاسی داین کە لە هەموو ئاستەکاندا ئیفلاسێکی گەورەی سەرتاسەری کردووە. ئەو نووسەرەی کورد پێی وایەوەی لە هەرێمدا دروستکراوە هێندە ترسناکە و فاشیل و گەندەڵ و نابەرپرسیار و نادادپەروەرانەیە تەنها یەخشت دەتوانێت بیپارێزێ. ئەویش توندوتیژییە. وەک ئاماژەیەک بۆ ئەو توندوتیژانەی کە دەسەڵات لە دژی خۆپشاندەران بەکارهێنا. مەریوان وریاقانع بەردەوام دەبێت و دەڵێت توندوتیژی لای خێزانە سوڵتانەکانی هەرێم تەنها ئامرازێک نییە کە جارجار پەنای بۆ ببرێ، بەڵکو لۆژیکی ئیشکردنی ئەو سیستەما ئابووری و سیاسەیە کە دروستیان کردووە. لە کاتی خۆپشاندانەکانی هەولێر و دهۆکدا پارتی بەڵتەجیەکانی خۆی بەردایە گیانی خۆپشاندەران. مەریوان وریاقانع پێی وایە ئەو هێزەی سیستەمە سوڵتانەکە دەپارێزێ پۆلیس و هێزەمنیە ئاسایەکان نین، بەڵکو لەشکرە بەڵتەجی و شەقوەشێنەکانن. چەند ساڵێکە پارتی لە ڕێگەی زەبر و زەنگەوە لە هەولێر و دهۆک دۆخێکی وای دروست کردووە کە ڕێگە بە بچووکترین ناڕەزایی و خۆپشاندان نادا. بە بڕوای مەریوان وریاقانع خۆپشاندانەکانی ئەم جارە کە ئەو باشکێنەری وەهم و ئەفسانەکان ناوی دەبا دەیانترسێنێت و لەوانەشە بۆ ماوەیەک خەویان لێ بزڕێنێ.